و باسێکی تر ئەوەیە هەر کەسێ بگرن و بینێرن بۆ ڕەوندا ئەو ڕوونادا بە تەکید ڕەوەندا شتێکی تر زۆر گرنگە کە پێنجی حەوت پەرلەمانە ئێمە بێ چاوەڕێ ئەو ئەگەر Home Office جوابی داوە لە 14 ڕۆژمانە ئەگەر جوابی دای Home Office okay ئەگەر جوابی نەدا دێنە محکەمە من داوا لە خوشکە بەڕێزانە ئەکەم کە بەڕاستی پەستان دروست نەکەن یعنی خەڵک هەیە کاکە غەسلم بینی سیارەی شۆ بە سێ پاون و 50 پێنج ئێ بەڕاستی ئەمە کێشەیە کاکە مە کارە ئەوە لەو کاتەوە لەگەڵ تۆ دەستم ئەوە تەلەفۆنی ترا سەیرکەوانە سوورن باشە یعنی تۆ دێتە وڵاتێکی باشتر چانسی ئیشی باشترەیە چانسی خوێندنی باشترەیە چانسی لەسەر سایەقی بەبێ insurance دووجار کردوتی سژن کراوە لەس بەڵام من دوێنێ شەو پێنج ڤیزەم بۆ هاتەوە ینی بڕواکەی من لە ساڵێکە جاوێ 6 تەلاقم هەبوو income ەکەت بۆتە 29000 29000 بەڕاستی پارەیە ئەم محکەمە ئێستا نزیکەی 50 هزار case لە ناو محکەمە وەزیفەی من ئیشی من ئەوەیە کە شتێک بۆ client ەکاتەوە بینێرم ئێستا گەرەگاتان لێبێ هەنێک کەسەی لێ سەنەوە ئیقامەکەی هەنێک کەسی شەیە کە نیاندا بێ بیدەنێ. خۆشەویستانی کەناڵی بیکەی فۆڕ ئەم کاتەتان باش هاتوومەتە شاری شەفێڵد لای زۆر بەڕێز پارێزەری کورد کاک ئیسماعیل سەنگاوی. کاک ئیسماعیل ئەم کاتەو باش. ئەم کاتتان باش بەخێربێن بۆ ئۆفیسەکەمان خۆشحاڵ بن بە هاتنتان بەخێربێن. ئیسماعیل سەنگاوی کێیە؟ بەڵێ پێشەکی بەناوی خوا ئیسماعیل سەنگاوی تاکێکی کوردە وەکو ئەو کوردانی کە لێرە ژین هەر کەسە و پیشەیەکی هەر کەسە و کارێکی ئێمەش کاری پارێزەریمان هەڵبژاردووە و ئۆفیسێکمان هەیە لە شاری شەفیڵد خزمەتی هاونیشتیمانیان هاوڵاتیانمان دەکەین لە شاری شەفیڵد. ئیشتان لێرە چییە؟ بڵێن زیاتر چی ئیشێک ئەکەن زیاتر لەم ئۆفیسەتانە؟ بەڵێ بە دڵنیایی وە ئۆفیسەکەی ئێمە ئۆفیسی پەنابەرانە لە بچووکترین ئیشەوە هەتا گەورەترین ئیش کە دادگایە کەسێک دێتە بەریتانیا بە asylum خۆی داوای asylum ەکە داوای مافی پەنابەریەکە ئێمە لێەوە کارەکەی ئەگرینە بەدەست بەڵام ئێمە private ین واتە legal aid و ئەوانەمان نییە لە خاڵی یەکەمەوە کە دەستپێکردنێتی و هاتنە ناوی ناو بەریتانیا و داوای پەنابەری لێوە دەست پێکەین هەتا interview هەتا دادگا لە بچووکترین خاڵەوە هەتا کۆتایی خەڵکە دادگایە ئێمە هەموو ئیشەکانەکەین بەڵێ بە دڵنیایەوە کوردانی شەفێڵ لە ڕووی ژمارەوە و هەستەکەم لە دەوری 8هزار تا دههزار کوردا ببن ئیتر ئەوانیش هەریەکەی بە کارێکەوە مەشغوڵن تێکەڵ بووین لە ناو کۆمەڵگای بەریتانیا ئیتر خۆمان گونجاندووە لەگەڵ بەریتانیەکان و لەگەڵ ژیانی ئەم شارەدا. بەڵێ لە ئێستاە هەواڵێکی گەرم هەیە کەیسی ڕەوەندا گەشت بەکوێ؟ بە دڵنیایەوە کەیسی ڕەوەندا دیارەوە ئاکتە ئێمە کاتێک لە بەریتانیا باسی یاسا ئەەکەین بەریتانیا یاسای common law جێبەجێ ئەکا یا پەسەندی ئەکا لای خۆی یا بەکاری ئەهێنێ باوە بڵێ باشترە بۆ وەیڵز و بۆ ئینگلاند بێ لە وڵاتەکانی تر کە سکۆلندا و ئەوانی تر ئەم یاسایە خۆیان بۆ خۆیان یاسا دروستەکەن یاسا لە پەرلەمانەوە دەرەچێ لە executive دەرەچێ کە حکوومەتە لەگەڵ پەرلەمان باشە لەگەڵ judiciary لە قازیەکانەوە بەڵام ئەم یاسایە لە پەرلەمانەوە دەچۆ کاتە ئەمە ئاکتە ئەمە ئاکتی Safety of Rwanda Immigration and Asylum Act ی 24 کەواتە ئەمە یاسایە ئەمە یاسایە یاساکە لەسەر مێزەوە بەکارە بەڵام کەی و چۆن apply ەکەن و کەی و چۆن دەست بەکارە بن ئەمە شتێکی ترە و باسێکی تر ئەوەیە هەر کەسێ بگرن و بینێرن بۆ ڕەوندا ئەو ڕوونادا بە تەکید ڕەوەندا بۆ خۆی بارودۆخی من و تۆ و یەکێتر جیاوازە کەسێ لەگەڵ کەسێک ترا circumstance ی جیاوازە بارودۆخی جیاوازە کەسێک لەگەڵ کەسێکا کەیسەکەی جیاوازە بارودۆخەکەشی جیاوازە کەواتە کاتێک ئەم یاسایە ئەیانەوێت بەسەر کەسێکا تەتبیقی بکەن بارودۆخی کەسەکە لە بەرچاوەگرن باشە ئەو کاتە منێتەوە challenge ی یاسایی محامیەکان لەگەڵ Home Office ە کەواتە ئەوە نیە هەر کەسێک بگرن و بینێرن بەڵام یاساکە لەسەر مێزە و کارەکە ئەم یاسای لە بەریتانیا کارەکە مەگەر ڕۆژێ خۆیان بە هەر هۆیە بێ ریفۆرمی یاساکە بکەن ئەگەر نا یاسایە و کارەکە. یانی بە قسەی جەنابتان یاسایە و یاساکە دەرچووە خەڵک ئەنێرن بە ڕەوەندا سە زۆر پەنابەرمان هەیە لە دڵەڕاوکێیان ئەڵێ ئەمان نێرم بۆ ڕەوەندا نامنێرن یا هەنێک چەند هاوڵاتیەکی کوردێ پەنابەر لە deport center ەکانن بە کەفالەت بەربوون لە ڕێی محامیەوە. تۆ لێرەوە دینت چییە بۆ ئەو کەیسە خەڵکانیە تەواویان ئەیان نێرن ینی چاوەڕێی هیچ گۆڕانکارێکەیە کە نەیان نێرن و ینی تەواو یاخود ئەم ئەم کەیسی ڕەوەندا فاشل ینی کۆتایی پێ هێمەش ڕۆژانە خەڵکمان هێناوەتە دەرەوە they release him on bail بە bail خەڵکمان هێناوەتە دەرەوە بەڵام ئەم یاسا کارەکە. وەکو وتم نازانین کێ ئەبەن کێ نابەن بەڵام خەڵک ئەبەن بەتاکیت بۆ کورد نییە بەڵام وەکو وتم بارودۆخی کەسەکە بارودۆخی کەسەکە شتێکی تر زۆر گرنگە کە پێنجی حوت پەرلەمانە ئێمە بێ چاوەڕێ ئەوکەین ئەم پەرلەمانە بزانین ئەم حیزبەی کەیسە لەسەر حکوومەت دێتەوە سەر حکوم یانە ئەگەر بێتەوە بە تەکیید ئەو سیاست و ئەو ئەجندا و ئەو پرۆژانەی ئەو پرۆپۆزڵانەی خۆی کەوتێتی پرۆژەکان کەوتوێتی بە تەکیید عمقی و قوڵێک هاتەوە جێبەجێکە ئەگەر نەهاتەوە سەر حکوم بە دڵنیایەوە حیزبێکی تر لەوانەیە لە مەنۆفێستی پێڵن لە مەنۆفێستەکانی خۆیانە پرۆژەکانی خۆیان یا لە پرۆپۆزلەکانی خۆیان کە وتویانە چیان بۆعدێکیان بەخەڵداوە دڵنیام جیاوازی لە کارەکانیانە ئەکەن لە حکوومەت و لە سێکتەرەکانی ژیاندا بەتایبەتی پەرلەمان بەڵێ لە ئێستاە کەیسی هاوسەرگیری 29 هزارە لە ساڵی ئایندەدا یانی بڵێن لە سەری ساڵەوە ئەکرێت بە 39 هەزار هەنێک دەنگ و ئێوە هەیە ئەگەر بتوانیت ئەومان بۆ پشت ڕاستکەیتەوە و ئێستا کوردانی بەریتانیا بە عام ئەچن هاوسەرگیری ئەکەن لە کوردستان و لەم لەولا بۆ ڤیزای هاوسەرگیرین بۆ ئێرە ئەتوانی ڕووی بکەیتەوە بۆ بینەرانی بەڕێزی کەناڵی بیکەیفۆ. دەست خۆش زۆر سپاس پرسیارێکی جوانە بە دڵنیایەوە منش ڕۆژانە تەلەفۆنێکی زۆرم بۆ دێ ڕۆژانە پرسیارێکی زۆرم بۆ دێ مەسلەی ئەم 29هزار pound ە income ەکەی income ی کەسێک پێش tax ئەبێ 29هزار دابین کە ئەو کاتە ئەتوانێ meet ی requirement financial requirement ە meet ی ئەوەی کردووە ئێستا زۆر کەس پرسیارەکە و دیارە لە پرسیاریش لە جەنابتان کرا و ڕۆژانە پرسیاریش لەم نەکرێ ئایا ئەمە لە ساڵی ئایندە چی لێ ئەمەش دووبارە بڕوام وایە ببەسێتەوە بە پەرلەمانەوە لە پێنجی حوت بزانین کێ دەرەچێتەوە هەم هان شتە دوای ئەوە تا ئێستا دەنگ ینی هیچ بڕیارێک نییە کە کەی زیا بکە و چۆن زیا بکە و چەند ببێ بە چەند بەڵام من بڕوام وایە لە دوای پێنجی حوتەوە بۆمان ڕوون نەبێتەوە کە چی لێدێ و چۆنە بێ بەڵام ئێستا 29 ئێستا requirement ەکە 29هزار بەڵێ بەڵێ ئێوە توانن تەقدیمی ڤیزی هاوسەرگیری بکەن لە office ی سەرەکیەکە من لێرە بڕوام وایە لە ساڵێکا 600 تا 800 ڤیزەی spouse م هەیە بەڵێ من لە بریتانیا لە ناو هەموویانە ئەوەی کۆمپانیکی گەورە نا سپاس دەکەم کۆمپانیکی گەورە نا تۆ 100 نەفەری هەبێ 100 کارمەندی بێ بەڵام من دوێنێ شەو پێنج ڤیزەم بۆ هاتەوە ینی ڕۆژ هەبوو 20 ڤیزەم بەیەکەوە بۆ هاتەوە ڕۆژ هەبوو لەم ئۆفیسە پێنجم تەقدیم کردووە من بەڕاستی ئەوەش بەڕاستی بە merit ی کەیسەکانە کەیسێک چۆن من و تۆ ناومان جیاوازە کەیسەکانیش merit ی جیاوازە ئەو کەسە بە ناو کۆمەڵە security ە تۆ کاتێک کەسێک بۆ ماڵتان یا بۆ ئۆفیسەکەتان لە دەرگادا تۆڵی کێیە ئەوە دەرگاکەی بۆکەیتەوە هەتا نەزانی کێ دەرگای بۆ ناکەیتەوە کەواتە کەسێک دەیەوێت بێتە بەریتانیا بۆ ژیان Home Office ئەرکی خۆیەتی کە چێکی کە بەناو کۆمەڵە security یا بە جان ناو هەیە زووتر نەجاتێ بێ ناو هەیە درەنگتر کەیس هەیە زووتر کەیس هەیە درەنگتر من دوێنێ شەو کەیسم هەبووە خێراکە پێنجی مانگ پەنجەمۆری کردو پێنجی شەش دوێنێ شەو بۆی هاتۆتەوە کەیسی شمەیە بە ڕێگە خێراکە کراوە کە ڕێگە خێراکە 500 pound زیاد لە خەڵکە سەن پێویستە لە سی ڕۆژە وەڵام بدرێتەوە بەڵام وەڵام مانگی سێمان وەڵام نەدراتەوە هەیە بەڵام هەمە مانگی پێنجی شەش وەڵام دراوەتەوە لەبەرەوە بەڕاستی ئەمەش زەمان نییە بۆ ئەوەی یعنی من لێرەوە لەم کەناڵی بەڕێستانەوە ئامۆژگاریم بۆ خوشکە بەڕێزانەیە پەستان لەسەر هاوسەرەکانیان دروست نەکەن و ئەوانیش پەستان لەسەر ئێمە دروست نەکەن بە بڕوای تۆ بە بڕوای خۆشم من ئەگەر بەدەستم بێ کەسەکە دێتە ئێرە ئێمە fee charge ەکەین ینی fee یەکمان هەیە من حەزەکەم هەر لێرە ئەگەر بەدەست من بێ ببورن هەر لێرە ڤیزەکەی بێم پارەکەی لێسەن بەڵام بەدەست من نییە من پارێزەرم ئیشەکەت بۆکەم بە باشترین سوود بۆ خۆت و بۆ خۆم ئەبێ ئیشەکە بکەم باشە باقیەکەی ئەدرێتە دەست Home Office و ئەبێ کەسەکە چاوەڕێکە بەڵام بەڕاستی کەیسەکان جیاوازیە کەیسێک سێرەکەی ڕۆژ هەبووە پێنجمان لێرە تەقدیم کردو پێنج ڤیزە هەر پێنج کەس هاتوتە ئێرە تەقدیممان کردووە هەر کەسێکیان بە جیاواز هاتۆتەوە باشە کەواتە time scale ێک نییە بە سەقفی زەمەنی یا کاتی سنووری کاتی دیاریکراو نییە با بە کوردی وا بڵێن باشترە سنووری کاتی دیاریکراو لە spouse ڤیزەدا نییە کەسێک پێشەکەوێت کەسێ دواکەوێ بەڵام ئامۆژگاری ئێمە خۆ قەلەقکردن پەستان دروستکردن ئەمانە هەمووی مرۆڤەکان تووشی کێشە ئەکا و زۆر جارەگاتە بە تەلاق بڕوا ئەەکەی من لە ساڵێکە جاوێ 6 تەلاقم هەبوو لەبەرەوەی کە درەنگ ڤیزەکەی واتۆ تۆ تحملی نەکردووە ئەو ئافرەتە بەڕێزە لە کوردستان و بەڵێ زیاتر بەڵێ بەڵێ ئامۆژگاری تۆ بۆ خوشکە بەڕێزانی کە ئێستا بینەری ئەم بەرنامەن پیان ئەڵێی سەبرە گرن و بۆسن و ئەڵێم پێیان ئەڵێم. ئەم هاوسەرەی تۆ لێرە دە سەعات ئیشەکا، هەشت سەعات ئیشەکا، نۆ سەعات ئیشەکا، ژیانی بەریتانیا قورسە. وێنەی بەریتانیا وێنەی بەریتانیا لەوانەیە لە دەرەوە خەڵک وا بزانێت بەریتانیا بەهشتێکە بەڵام ئەوە نییە. بەریتانیا سیستەمێکی سەرمایەداری قورسە دوای هاتنی دەرەوەی لە ئەوروپا قورستر بووە جارێ تۆ income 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 ەکەت بۆتە 29هزار 29هزار بەڕاستی پارەیە ئەم کەسانەی ئێمەش زۆریان ئیشەکانیان ئیشی زۆر بەرز نییە بۆ نمونە تۆ سێکە ئێستا محامیەک بێ ڕۆژ ساعتی 350 پاونیە یا کەسێکی تر بێ لەوانەیە مهندسی بێ ساعتی 50 60 70 هەیە بێ هاوڵاتیانی خۆمان بە زۆری باسی بە زۆری یەکەین ساعتیان لە دەوری 11 پاون و 11 و نیو و 12 و 13 ئەوانەیە کەواتە یا بێ دوو ئیش بنووسن یا ئیشێکیش بنووسن دە ساعت و ئەوانە لەسەر ئیشن کەواتە ئەم کەسە ماندووە mentally and physically ماندووە دەروونی و جەستەیی ماندووە کەواتە تۆ ئەبێ هاوکاری بی ئەبێ چی لێ بکەی ئەبێ بەڕاستی کارئاسانی بۆ بکەین نە کێشە دروستکەی دوایەوە ئەو دوورەی بینی دوو ژنێک و پیاوێک دوو هاوسەر ئەو دوورێ بکەن بە خۆشەویستی باشە لەبەرەوە ئەگەر تۆ نەهاتۆتە ئێرە پەستانی لەسەر دروستکەی خۆ ئەکرێ زۆر بە ئاسانی تێکچێتەوە کێش پێی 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 تێکەچێ هەر خۆیان تێکەچن باشە لەبەرەوە بەڕاستی لەو کەیسەمان هەبووە من داوا لە خوشکە بەڕێزانە ئەکەم کە بەڕاستی پەستان دروست نەکەن یعنی خەڵک هەیە کاکە دوێنێ من تەلەفۆنم باتۆ کەس هەبووە پانزەی شەش تەقدیمی کرد ساڵە کاکە نەهاتەوە ئەڵم کاکە چۆنەوە ئەڵێ بەخواش خێزانم پەستانی لەسەر دروست کردم دوایەوە ئەوان لە کوردستان چواردەوریش کاکە جاری وایە چواردەوریش زەخت دروستەکە بۆ نمونە چەند کەسە بینی تۆ قسەی باش بکە چەند کەسە بینی بێوێ دوو کەس ڕێککەوێ تۆ بینی یەکێ لەو لاوەڵێ ئەوە کە شەمسە و نەرمین و شەرمین و نازانکی هاتۆ هیچ وەرناهاتەوە باشە ئەمە ئەم کەسانە کەم قساکەن ئەمە دۆست نین بەڕاستی تۆ چەند کەسە بینی بڵێ کاکە وڵا دەی چاوەڕێکە قەیچێکە ئەم چاوەڕانکردنە بۆ تۆ سوودێ بێ جاری وای خەڵکی شتێکێدا بەڕێزان لەبەرەوە بە تێکی دەبێ ئاوا بێ بێ خەڵک خۆی ئارام بگرێ ئارام بگری ئەگەر ئارام گرت چاوەڕێی شتی باشترەکەی یعنی ئێمە هەمان بۆ من ئەڵم 60 ڕفس لە ساڵ تەلاق لە ساڵێکە زۆرە کاکە تێگی یعنی تۆ دێتە وڵاتێکی باشتر چانسی ئیشی باشترەیە چانسی خوێندنی باشترەیە چانسی ژیانێکی باشترێ هەیە من ناڵم کوردستان جەهەنەم و ئێرەش بەهشتە بەڵام بەڕاستی مقاوەڕی کوردستان و ئێرە بکەی ئاوایە بەڵێ. باشە کەواتە ئەم بەڕێزە ئەتوانێ چاوەڕێ بکات بەڵێ ئەگەر چاوەڕێ کرد سوود دەبینێ بەڵێ ئەگەر تەڵاق کی وەرگر جیابوونەوە دروست بوو کێ زەرەرەکە خۆی زەرەرەکە بەڵێ وایە. ئەمە ئامۆژگاری منە بۆ ئەو بەڕێزانی کە لەم کەناڵی بەڕێزتانەوە گوێ ئەگرن من دڵنیام هەر کەسێ نیەتی من نیەتێکە کە خەڵک تووشی تەڵاق نەبێ جا ئیتر کەسێک گوێی گرت من سوپاسێکین هەر کەسێک گوێ خۆی بەرپرسیار لەسەر جوانەکە خۆشەویستان دوایم ناوبڕێنەوە خزمەتان. کەناڵی BK4 لە خەمی هەمووان. کۆکەرەوەی کوردان لە تاراوگە بە گشتی لە ئەوروپا و بەریتانیا. کەناڵی BK4. دووبارە هاتمەوە خزمەتان لەگەڵ زۆر بەرز کاک ئیسماعیل سەنگاوی پارێزەری کورد لە شاری شەفێڵد. دووبارە ڕێز و سڵاوم بۆ جەنابت هەیە. بۆ جەنابتان زۆر سپاس. پەنابەرە خۆشەویستەکان لە وڵاتی بەریتانیا بە تایبەتی زۆر نیگەرانیی ئەوەن کە زیاتر لە ئوتێلەکان یا لە ئوتێلەکان لە ئوتێلەکان لە ئەدرەسن مەحکەمە ئەنتەرڤیان بۆ نهاتۆتەوە پاش چەند ساڵێک یاخود ئەنتەرڤیان کردووە دوای چەند مانگێک یان مودەیەکی زۆری تاخیر بوون جوابی نەگەڕانەوە لەیان Home Office و بۆ مەحکەمەش و ئایدەکەیشیان بۆ ناتۆتەوە تۆ ئەگەر بتانی بە کورتی باسی ئەومان بۆ بکەیت بۆ بینەرانی بەڕێز. زۆر سپاس. بە دڵنیاییەوە مەسەلەی سنوورداری کات یا سنووردارکردنی کات لە بەریتانیا بە ئینگلیزی پێڵێن time scale ئەمە لە بەریتانیا وجودی نیە لە ناو لە Home Office کەسێک هەیە هاتوتە ئێرە چۆتە hostel ەوە بە دوو مانگ و سێ مانگ گواستویانەتەوە کەسێ تر هەیە ساڵێکە لەوێ و نیان گواستەوە کەسێ تر هەیە interview کراوە و بە مانگە جوان بێنداوەتەوە کەسی تر هەیە جواب نەدراوەتە کەسی هەیە مەحکەمەی کردو ئەمانە هەمووی ئەکەوێتە ناو سنووردارکردنی کات یا چاوەڕوانی کات لە لای Home Office بەڕاستی هەر کەیسێک میریەتی کەیسەکەی پێڵین ئێمە جیاوازە لەگەڵ کەسی ترا کەسی پێشەکە کەسێ دواخە کەسی پێشەکە کەسێ کەیسەکەی بە قورسترە کەسێ کەیسەکەی ئاسانترە ئەمانە هەمووی پەیوەندی بە کات و بەوە هەیە بەڵام هیچ کاتێکی دیاریکراو لە بەریتانیا نییە یعنی ئێمە ئێستا خەڵک دێتە لامان apply کردووە داخوازی کردووە بۆ indefinite سیاسیە بۆ تەقدیمی کرد بۆ indefinite باشە سەقفی زەمەنەکەی شەش مانگە چەنی پێچووە ساڵێکە چاوەڕێی کردووە نهاتوتەوە ئێمە چیەکەین ئێمە Home Office دەدەین بە دادگا نامەیەکە نووسین پێڵین pre-action protocol. باشە یا letter before action ئەینێرین بۆ Home Office ینی بەشێترە سەربەخۆیە ئەوان ئەگەر Home Office جوابی داوە لە 14 ڕۆژمانە ئەگەر جوابی دای Home Office okay ئەگەر جوابی نەدا دێنە مەحکەمە باشە بەڵام کەسێکی asylum توانای ئەمەی نییە قوتی ئەم پارەی نییە ئەمە پارێکی زۆری لێسەین بچینە مەحکەمە بۆ pre-action protocol 3000 پاوەند نزیکە لە کەسەکە هەسین کەواتە کەسێکی asylum قوتی ئەم پارەی نییە بەڵام کەسێکە لێرەیە کە ئیقامەیەکی یا جنسیە هەیە کێشەیەکی لەگەڵ Home Office ئەمە لەوانەیە توانای دەرامەتی ئابووریەکەی ئیشەکە زیاتر بێ ئەتوانێ ئەوە بکە بەڵام بۆ کەسێکی asylum کە دێتە ئێرەوە کەسەکە لە تاو زۆڵم و زۆری وڵاتەکەی خۆی یا هەر شتێ بێت ڕای کرد بێ کۆمەڵایەتی بێ سیاسی بێ ڕای کردووە ئێستا هاتووە پەنای بردو بۆ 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 شوێنێکی سەلامەت کە بەریتانیا ئەو دابین ناتوانێت ئەو بڕە پارە دابینکە کەواتە بێ هەر چاوەڕێکە هەر چاوەرەکە ئەگەر interview کردووە شەش مانگی پێچوو هەر بە چاوەرەکە ساڵێک پێچوو هەر چاوەرەکە مەحکەمەش مەحکەمەش بە هەمان شێوە مەحکەمە ئێستا نزیکەی 50 هەزار case لە ناو مەحکەمەیە ئێستا جوابدانەوە بۆ بۆ مەسەلەی مەحکەمە بۆ ئەو کەسەی کە appeal ی کردووە چۆتە مەحکەمە 39 هەفتەیە بەڵێ کە نزیکەی نۆ مانگە نۆ مانگ نۆ مانگ ینی بەڵێ. بێ سێ چاوەڕێکە. مانگ نییە لە شەش هەفتەش هەفتە نا نا بەتەکید بەتەکید لەوانەیە کەسێ زووتر بێتەوە ئەوەش وەکو باسمان کرد بەڵام بە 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 majority ەکەی بە زۆری ئەچێتە نۆ مانگ کە ئەمەش چاوەڕوانێکی زۆرە. یانی کات نییە بۆ Home Office بۆ ئەم حکومەتی ئەم بڵێ بۆ نمونە ئەڵێ شەش هەفتە ساڵێ دوو ساڵ مانگێک ینی بە ئەوەی بۆی هەیە زۆتر زووتر بێت و بۆی هەیە درەنگتر بێت بەڵێ لەبەرەوە هیچ responsibility ێکیان لەسەر نییە کە لە کاتی خۆیان جواب نەدەنەوە. ئێوە ئەتوانن پەنابەر وەرگرن؟ ئێمە وەکو asylum بڵێ بەڵام ئێمە پەنابەر کاتێک کە وەرەگیرێ legal aid هەیە ئەو کەسانە کە دێنە بەریتانیا توان داوای legal aid کەن ئەو کەسانە ینی محامی هەیە legal aid ی من نیمە من بە تەنها private کارەکەم کەواتە پارەکە لە خۆی سەن پارەکە لە خۆی بڵێ بەڵام ئامۆژگاری ئێمە بۆ ئەوانە هەیە کە کاسەکە asylum ە بچێت legal aid پێ بەس زۆری ئەو پەنابەرە بەڕێزانە کە پەیوەندی بە منەوە کەن ئەڵێ ئەو کە ئەو محامیانی بە free ن بەڵێ ئەڵێ پەیوەندی پێوەکەین جوابی تەلەفۆنمان ناداتەوە یاخود دەچین بۆیە لەوێ نییە مۆعیتیانی زۆر باش نییە لە ڕووی ئەوەیە free یە باش نییە یاخود ئێوە کە بە پارەن لەوان باشتر ئەبن چۆنە جیاوازیەکەی چییە؟ پرسیارێکی جوانە دەست خۆش مەسەلەکە ئەوەیە کەسێک کە legal aid ی هەیە محامیە کە لەگەڵ کۆمپانیە کۆمپانیە کە لەوانەیە پ محامی لابێ ئەم پ محامیە لەوانەیە پێنج دە هەزار کەسیان لابێ باشە کەواتە پارەی legal aid ەکەشیان کەم کردوتەوە ئەمە یەکێک دووەم ئەو کەسە کە ئەبین لەوانەیە 20 دقە دە دقە 20 دقە بیبین ئێمە لەوان باشتر نین من لەوان باشتر نیم من ناتوانم بڵێم یا ئەوان لە من باشتر نین بەڵام ئێمە کاتی زیاتر بۆ client ەکان دانێن ئەو کاتەکەی کەمە لە بەروی کاتی ئەو بۆی دیاری کراوە ئێمە هەر محامێ لە نۆ دەست پێکە تا پێنج بەڵام ئەو لەوانەیە 5هزار کەسی لابێ لەوانەیە ئاسانتر تووشی هەڵب بێ ئاسانتر file ێکی بۆ بێ و نەخوێنێتەوە ئینجا تۆ لە کۆمپانیایەکە یەک کەس ئیشی تۆ بکا باشترە یا چەند محامیەک هەر محامیە چوە سەر ئیشەکە هەر پارێزەر چوە سەر ئیشە ئەبێ دووبارە لەسەرەوە تێبگەیتەوە case ەکە و دووبارە بخاتەوە مێشکی و بزانێت تۆ چی بۆ کرا و چی نهاتوو دووبارە سەر case ەکە هەر خوێندنەوەی case ەکە تێگەشتن لە case ەکە لەوانەیە دە 20 دقەی بوێت باشە ئەمە مەسەلەکەوەیە لە سەرێکی تریشەوە لە شێوەیەکی تریش ئەگەر سەیری کەی تۆ بتەوێ هەموو ڕۆژە پەیوەندی بە محامیەکە پارێزەر کاتی ئەوەی نییە هەموو ڕۆژە تەلەفۆنی بکەی شتێکی ترەوەی پەنابەرە بێەوە بزانێ کە کاتێک شتێکی بۆ نەهاتووەتەوە تۆ من جای خەڵ تەلەفۆن بۆ کاڵێ کاکە باشی چۆنی ئەحواڵ ئەڵم باشم زۆر سپاس ئەڵێ کاکە هیچم بۆ نهاتوو باشە وەزیفەی من ئیشی من ئەوەیە کە شتێک بۆ client ەکاتەوە بینێرم بەڵام کە نەهاتەوە من تەلەفۆن بۆ بکەم بڵێم کاکە چۆنی ئەحواڵ و باشی تۆڵی باشی بڵم کاکە وڵی هەر حەزم کرد ئەحواڵت پرسم بەڵام هیچی بۆ نهاتۆ پێ حەزم کرد پێ بڵم هیچ بۆ نهاتۆ کابرا خۆ کاکەم کاسە تەواو نییە باشە لەبەرئەوە کاتێک ئێمە تەلەفۆن بۆ کەسەکە ئەکەین کە شتەکان هاتبێتەوە من ئەزانم خەڵک نائارامە ئەزانم خەڵک قەلەقە لەسەر case ەکەی ئەمانە هەمووی ئەزانین بەڵام لە هەمان کاتێکشا بێ خەڵک ئەوە بزانێ کە محامێکە وەزیفەی سەرەکیەتی کە گەشتێ بۆ client ەکاتەوە بینێرێ باشە ئەگەر نەینێرێ ئەوەی بەتەکیدەوە ئیهمالی کردووە بەڵام من وا ناکەم لەوانەیە محامێتیش وا نەکات لەوانەیە لە سەد محامی یەک محامی دوو محامی نەینێرێ بەڵام لە هەمان کاتە ئەگەر تۆ من نزیکەی هەزار client م هەیە باشە ئەگەرم هەزار client ە بڕوا بکە تەلەفۆنی من لە ڕۆژێکا لەوانەیە لە ڕۆژێکا لەوانەیە زانین چەند سەد تەلەفۆن بێت ئەگەر ئێستا هەر پیشانی تۆی بم ئەوە ئەگەر کامێرەکەشتان ببینێ ئەوە لەو کاتەوە لەگەڵ تۆ دەستم کردو ئەو تەلەفۆنی ترا سەیرکەوانە سوورن باشە ئەمە چواردە حەڤە دەقەی ئەگەر بڕۆی هەتا بەیانی هەتیانی لە بەیانی کە دەستمان کردو بەیش نزیکەی کاکە ژمارە تەلەفۆنی ئیشتە ئەمە ئیشمە بڵێ ئەمە ئەگەر لە ئەگەر لە سەیرێکی کاکە لە تۆ لە نۆ حساب بکە لە زیاتر بۆچی بۆتەکەن ئەمانە؟ وەڵی زۆری پرسیارە. زۆری پرسیارم لە سەد نەفەر لەوانەیە پرسیارێکی پارە بۆ بێم و من و بیبێ بە ئیش بەس ئەوانی تر پرسیارە جوابیان پرسیارە ئاجوابیان ئەزانین چی ئێمە بیر لەوە ئەکەینەوە سەنتەرێک نییە هاوکاری خەڵک بکە من لە ڕووی دینیەکەەوە بەڕاستی حەزەکەم جوابی خەڵک دەمەوە هەنێ شت پارەیەوە چێتە گیفانتەوە باش ئەمە پارەیە چوی گیفانتەوە ئەمە پارەی ژیانی من پێڕوە بەڵام هەنێ شتەیە کە تۆ پارە وەرنگرێ بۆ قیامەتەڕوە من ئەمە وەکو هاو یەکەم لە ڕووی دینەکەوە دووەم هاوکاری میلەتەکەمە تۆ چەند کەسە بینی بتوانێت ئەو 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 بکە چەند کەسە توانی بتوانێت بڵێ باشی چۆنی ئەحواڵ و وەڵای پرسیارەکەش جوابەت تووشی لێ نەسەنێ من ناوبانگێکی چاکی جەنابتم بیستووە لە هەموو بەریتانیا بۆیە من لە شاری بێرمیگام ڕاستەوخۆ هاتم بۆ شاری شەفێڵ بەلای جەنابت بەخێربن زەحمەتان کێشا کاک زۆر بەڕێزی لە ئێستای حکوومەتی بەریتانیا بڕیارێکی داوە 29هزار کەیس هەیە چاوی پیا بخشێنێتەوە ئەم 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 کەیسە ئەم ئەم هەواڵە تا چەند ڕاستە و بۆچی ئەیەوێت چاو بەسەر 29هزار کەیسی پەنابەریا بخشێنێت؟ بڵێ سپاس بۆ پرسیارەکە بە دڵنیایەوە لە 22 23 لە 22 23 کاتێک کەیسێکی زۆریان لەسەر کەڵەکە بوو بوو ویستیان خۆیان لەسەر ئەم کەیسانە دەرباز بکەن هینی بکەن کەیسەکان کەم بکەنەوە فۆرمێکیانەدا بە خەڵک فۆرمەکەی پڕە کردەوە بۆی سریانە کرد بزانین هەنێک کەس پێویستی بە interview نییە کەیسەکەی ئەونە بەقوەتە پێویست ناکات چاوپێکردن ئا تۆ کاتێک چاوپێکردن لەکەی کە گومانی لەسەر دروست بێ لەسەر کەیسەکە ئەگەر گومان نەبێ تۆ بێ لەسەر تاسەد ئێمە لە یاسای ئێمە لە یاسا ستانداردێ بەکارە بین پێڵین balance of probability لە یاسای civil ە ئەمەی ئەمەش ئێمەش civil ە پەنابەری civil ە کەواتە balance of probability 50 زیاتر 50 بۆ 51 یعنی من ئەگەر کەسەکە قساکە لە 50 بەرەو سەر باوەڕی پێ بکەم بێ ئیقامەکەی بەمێ وایە ئاوایە ئەمە لە یاسای civil litigation وایە کە immigration ەکەت ناو civil ە ئەمان ژەمەیان کردو بەڕاستی دوایەوە پەلەیان کردو لە بڕیاردانە ئێستا گەرەگاتان لێبێ هەنێک کەسەی لێ سەنەوە ئیقامەکەی هەنێک کەسی شەیە کە نیاندا بێ بیدەنێ کەواتە بەم کەیسانە چاو پیاخشانەوەیەک ئەکرێت بزانن زۆر کەسەیە لێر لێ بیست بێتان لیان سندۆتەوە ئیقامەکە باشە بەڵام ئێستا ئەمەی تیژ دروستە بێت کە هەیە نیاندا پێ ئەبێ بیدەنێ ئەبێ بیدەنێ کەواتە چاو پێخشانەوەیکی تەوا بەم کەیسانە ئەکرێت بۆی بزانن ئایا هەر کەس حەقی خۆی بۆ بدرێتێ یا حەقی نەبوو بدرێتێ ئەوەی کە حەقی بۆ بدرێتە okay ە ئەوەی کە حەقی نەبووە ئەبێ لی سەنەوە ئەوەشی کە حەقی بۆ نیاندا و پێ ببیدەنێ کەواتە ئاوای لێ ئەمەش من دڵنیام ئیشەڵا خەڵک سوودی لێ بینێت و سوودێکی باشە بۆ بەڕێزان لە ئێستاە تۆ سەردانی سجنەکان ئەکەیت؟ من بە تەنیا بە کامێرا bail ەکەین ئێمە bail. کوردی زۆر لێیە لەسەر چی ئەگیرێن ئەم کوردانە؟ بەڕاستی کورد لەسەر مەسەلەی پەنابەری کە جوابینی ئەگیرێ و تاوان هەیە لە تاوانیش هەیە بڵێ تاوانەکان زۆری چیە کە ئێستا ئەو کوردانەی لە سجنن؟ بە دڵنیایی وەکو هەموو نەتەوەیەکی تر ئێمەش نەتەوەیەکین لەم وڵاتە ئەژین ئیتر خەڵک هەیە تووشە بێ خەڵک هەیە circle of around you ئەو بازنەی لە دەورتە یا لە شێوەی ترا ڵێ المرء على دونی دینی خلیلی خەڵ لەسەر دینی هاوڕێکەی دی جاوێت تێیەکەوێ خەڵک هەیە لە ناو hostel ا هێشتا تووشی دەرمان بووە فرۆشتنی دەرمان بووە خەڵک هەیە لەسەر کەیسی ئافرەت و section ی 18 توش بووە ئەمانە هەمووی ئەکرێ توش ببێ خەڵک هەیە ئێمە خەڵکە زانین کە لەسەر پارە تەزویرکردن توش بووە خەڵک هەیە یعنی کەیس زۆرە بەڕاستی کەیسی تاوان لە criminal criminal litigation کەیس زۆر هەیە بەڵام لەسەر سایەقی بەبێ insurance دووجار کردوێتی سجن کراوە لەسەر خواردنەوە و شۆفێری کردن ئەم ئەمانە هەمووی بەڕاستی تاوانن ئەچێتە بواری تاوانەوە. ئەگەر ئەمن جوابی نەبێت تەئسیری هەیە بۆ جوابەکەی چونکە جوابەری یا ئەگەر جوابی هەبێت مشکلەیە چیە جوابەکەی لێ ئەسەنەوە یاخود چی لێ ئەکەن؟ بە هەردوو دیوەکە تاوان تاوانە punishment هەیە سزای بۆ هەیە دیارە ئەو کەسێک کە پەنابەر بێ کەس کێشەکەی لەسەر گەورەتر بێ بۆ نمونە باسێکین ئەگەر کەسێک سیاسی هەبێ یا ئینسانی هەبێ پێڵێن refugee یا humanitarian protection ناو کوردی خۆمانە بە سیاسی و ئینسانی با باسەکرێ ئەگەر ئەم کەسە تەقدیمی سیاسیەکە باشە ئەگەر سیارێکی لێ خوربێ بەبێ insurance باشە کە مەش criminal offence ە ئەتوانن indefinite ی نێنە بیکەن بە دو ساڵ و نیوی ئەمە باسێکیان ئەگەر کەسەکە سجن کرابێ لە ساڵێ زیاتر بێ یا ساڵێ بێ ئەتوان بینێنەوە automatically ئەتوان deport ی کەن ئەمەش کە کێشەیە بەڕاستی باشە ئەگەر بێت و وڵاتەکەی بۆ نمونە وڵاتێ نەبێ کە نەتوان بینەر بۆ نمونە گەر ئێران بێن لەوانە نەتوان بینەر بەڵام ئەگەر عێراق بێ زۆر بتوانێت توان بین بە ئاسانی توان بینێرنەوە کەواتە ئامۆژگاریم بۆ خەڵکێ خۆی لە crime دوور بگرێ کاکە بەڕاستی خۆی لە crime دوور بگرێ ئێمە نەهاتوین بۆیرە بۆ crime بەڵام تر خەڵکێ تووشە بێ بە ئەم ینی لێرە و لێرە خەڵ تووشە بێ یا هاوڕێی خراپ یا ئەوانەی کە بەڕاستی جاری وای هاتون ئێرە. هەستەکەن دواکەوتون هەستەکەن دواکەوتون لە ڕووی مادیەوە بەڵام من بڕوام وایە بۆوانی ئیشی خۆمانە بڵێ ئەڵەن کاکە تۆزێ دەرمانمان بۆ فرۆشەیە ئەو شتە یا مەسەن کەیسمان هەبووە ینی من پێش ئێرە لە شوێنی تر ئیشم کردووە لە criminal ئیسە criminal کار ناکەم ینی ژنێک بووە مناڵەکانی بردووە دزی کورد کورد بووە بڵێ کورد بووە هەتا ئەوان گلەیەوەیان هەبوو کاکە تۆ خۆتی دزی بۆ مناڵەکەت فێرەکەی بەڕاستی ئەمانە هەمووی تاوانە کاکە ئەمانە هەمووی تاوانە. هاتینە کۆتایی بەرنامەکە و کۆتا پرسیارمان ئەوەیە بزانین چی دەیە ئامۆژگاری بۆ کوردانی بەریتانیا. زۆر سپاس بۆ دەرفەتەکە من ئامۆژگاریم بۆ خۆم و بۆ هەموو کەسێک هەیە لە بەریتانیا یەکەم شت دووربین لە کێشە دووربین لە کێشە بە هەموو شێوەکانیەوە کە لە لە speeding ە سەریعیەکی سیارە لە سیارە لێخورین بەبێ insurance ئەمە بچووکەکانێتی بۆ گەورەتر لەبەرەوە بەڕاستی ئەم وڵاتە کەس لە ژێر دەستی دەرناچێ ئەگیرێ ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم بۆ ئەو بەڕێزانەی کە دێن ئەوانەی کە کێشەیان سیاسیە کۆمەڵایەتیە دێنە ئەم وڵاتە تێبکۆشن بخوێنن بۆ ئەوەی بەیانی کۆرسێ تەواوکەن لە شوێنێکی باشە ئیشێکی باشیان هەبێ بەریتانیا پێویستی بە کرێکار نییە بەریتانیا پێویستی بە high skill person ە بە کەسی شارەزا وریا شارەزا بۆ نمونە باسێکم هەیە کە ئیش هەمووی جوانە ئیش بە شەرتی حرام نەبێ پاک بێ چاک بێ هەموو شتێ تەواوە هەمووشی لای من جوانە حەلاقی غەسل مەطعم هەمووی تەواوە بەڵام ئەکرێ ئێمە هەمومان هەر میشانە بزانین ئەکرێ لەسەر میشانە شەڕکەین ئەمانە خاڵی خراپن بۆ نمونە سەیرەکەی لە جادەیەکە دە دوکانی کورد دانراوە دانراوە هەمووی حەلاقیە لە ناخی مرۆڤە competition و ئەوانە هەیە ئینسان حەزەکە کەسی بەرامبەری ئەویش ئەو نەکە ئیسا منیش لەم جادا گەر دوو ئۆفیسی تر دانین پێم ناخۆش هەر ئەوە وایە لە مرۆڤ تموحی مرۆڤ وایە جا لەبەرەوە ئەگەر ڕاستە لەوانەیە سەب کەسێک بڵێ ببێنە کاکە خۆ لە جادەیەکە خوا ڕزقەدا لە جادەیەکە دە دوکانی ئاڵتونچی هەیە باشە بەڵام ئێمە لێرە کەمین نزیکەی 500 هزار کورد لە بەریتانیا بە مەزەندەی ئێمە باشە ئەم 500 هزارە لەوانەیە 100 هزاری حلاقی بێ تایبەتی لە شەقامێکی لە شەقامێکی بچووکە ئەمە زەرەر لەسەر خۆیان ناخۆ ئەمە هیچ زەرەرێکمان نەدا ئێمە چین سەرێک چاکەین و سوپاس و سوپاس و خواحافیز بۆ خۆیان یعنی بەڕاستی پێشتر بینیومانە شەڕ کراوە باشە ئەگەر ئەم کەسە هەرم کەسە خۆی کۆرسێکی بۆڕی چێتی ئەوە بۆڕی ئاوشتەی بەسی یەک دنیا کۆرس و ئەوانە هەیە بە شش مانگ و بە ساڵ تۆ فێربی ئەتوان ئیشکەی کارەبا چێتی ئەمانە بەڕاستی ئامۆژگاری ئەم بۆ بەڕێزان ئەوەیە بە تەنیا نەنووسین بە ئیشێکەوە غەسل کاکە من هاتمە بێرمینگام غەسلم بینی سیارەی شۆ بە سێ پاون و 50 پێنج بەڕاستی ئەمە کێشەیە کاکە ئەمە کارەساتە تۆ لێرە سێ پاون و 50 لە مشتەرێکە ئاسنی بەڵام لەوانەیە تۆ کەمتر بی بە هینەکە بە کرێکارەکەی خۆت باشە ئەگەر چی بکەی باشە تۆ سیارەکە بەرزکەیتەوە بە 7 پاون و 8 پاون و ئەوانەش باشترە ئێستا حەلاقەکان ئامۆژگاریەکم بۆ حەلاقەکان هەیە لە باتی سەر بە 10 پاون چاکە بیکەن بە 20 پاون ئیشەکە زۆرە دوکانەکان زۆر دوکانەکان زۆرە باشە ئەگەر هەمووی بە 20 بێ کەس چاری نامێنێ من چم بە 20 چاری وانە کەواتە تۆ کاتی income ە ڕاتە سەرەوە خەڵک هاواری لێڵەتەلە کاکە وەڵام من ئێستا income ەکەم زۆرە بۆ بە 20 بە 29000 بۆ ژنهێنانەکەم ئێ باشە تۆش وەرە پارەکەی خۆ بەرزکەوە تۆ ئەگەر حەلاقەکە بەدەستۆیە ئەگەر بازارەکە و بازارەکە بەدەستۆی هەموو حەلاقەکان بەدەستۆی تۆ بازار بەدەستۆی تۆ نرخ گرانکە باشە هەموو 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 خاوەن پیشەکان ڕیستۆرانت خاوەن غەسلە دەلاکە هەر ئیشێک سعرەکان بەرز سعرەکان بەرزکەنەوە بڵێ کەواتە ئەو کاتە تۆ ئەڵێ if you have a happy customer you'll get a happy if you go happy staff you'll get a happy customer تۆ ئەگەر customer staff ەکەی خۆ happy کەی کرێکارەکە happy کەی مشتەرەکەش happy ە بێ بۆ تۆ ئەگەر لە پارەی ئەم بە تەواوەتی بدەی ئەمیش ڕووی خۆشە لەگەڵ مشتەرەکە باشە کەواتە هەردوو لا happy ە بن تۆ مشتری زیاتر دێ باشە ئەمیش پارێکی زیاتر داپی بەڵام کە تۆ سەرێ چاکە بە حەو پاوەن چەندێکی بۆ ئەوە. پەنابەرێکی بەڕێز پەیوەندی پێوە کردم ئەڵێ لە بەیانی سەعات نۆ نیو هەتاکو نۆی شەو ئەچم لە مەتعەمێکا نانەکەم بە 65 پاوەن ئێستا وازی لە مەتعەمەکەی ناوە ئەچێت لە غەس لە گیشەکات سەعات نۆ بۆ پێنج ئێوارە بە هەفتا پاوەن ئەڵێ ئەوم باشترە ینی هەنێک گۆڕانکاری خەڵک هەیە بڵێن چکو نازانم مەتعەمە کوردیەکان خواردنەکانیان هەرزانە پارە بە کەم بە ستافەدەن یاخود غەسلەکە بە هەردوو دیوە ئەتوانین باسی کەین جاری وایە لەوانەیە خواردنەکەی هەرزان بێ جایش لەوانەیە کابرای خاوەن دوکانەکە تۆزێک حەز نەکا پارە بدا هەموو خاوەن ئیشێک لەوانەیە حەزکا کەم پارە بدا بەڵام شتێکی تر هەیە کاکە ئێستا بەریتانیا بەریتانی 2012 نیە بەریتانیا ئێستا لە ناو هەڵاوسانی ئابووریایە کەواتە هەموو شتێک گرانە تۆ کاتێ وەختی خۆی minimum wages بە 6 پاوەن و 7 پاوەن بوو ئێستا 11 پاوەن و 50 پێنج ئەوانەیە کەواتە مرۆڤێکی تاک بەرز بوو بەڵێ بەڵێ ئێستا تاکێک پێویستە لە ڕۆژێکا 100 پاوەن ئیشکە باشە ئەگەر ئیشی نەکرد ئێ دەرامەتەکەی تەواو نییە کەواتە بەشی ناکە ئینجارە کەسێک کە ژنەیەنێ ئەم بەتەنیا خۆی ئیشەکە لە بەرەوەی ئافرەتەکانی کورد کەمتریان ئیشەکەن بەڵام کاتێک کە پێشتر هزار پاوەن لە هەفتەیەکە بەشی کردو 500 پاوەن لە هەفتەیەکە بەشی کردو ئێستا بەشی دوو نەفەرە کەواتە ئێستا بەشی ناکە کەواتە بێ خەڵک هاوڵاتیان هینێ بە خۆیان بکەن بەڵام بێ ئەمە بەچی بە تەوافقە بێ بە ینی یەک بڕیاریان هەبێ هەمویان بێکەوە نەک تۆ دوکانێ لەوێ دانراوە سەرچاکە بە حەو پاوەن تۆ بچی لە پاڵیا دانیت و بیکەی بە شەش پاوەن ئەوە نابێ منافەسەکە لەسەر بەرزی نەک منافەسە لەسەر نزمی ئەبێ ئاوا بێ من سپاس و ڕێستانە بۆ ئێوە ئیشاڵا و بۆ ئەو بینەرانی کە سەیری ئێماکەن هەر هەڵەیەکمان هەبێ هەر قسەیەکمان هەبێ بێ مەبەست بووە ناوی هەر کەسێکمان هێنابی یا حەلاقی یا هەر شتێک بە تەنیا ئامۆژگاری بۆ لە خۆم و بۆ ئێوە سپاس و ڕێز بۆ هەمووتان خواتان لەگەڵ خۆشحاڵ بین زۆر سپاس چای من خۆشحاڵ بین. تا ئەڵقەیەکی بەرنامەیەکی تر لەگەڵ کەسایەتێکی جوان هاتین خواتان لەگەڵ وە شاد و سەرکەوتوو بن.